شقامەکان هەموو شقامی بازنەی مەلیک محمود، شقامی جوسەیدی هەواریشا، شقامی راپەڕین تاسلوجا، شقامی کانیبا بازارەکەی سەرچنار، هەموو ئەو شوێنانی کە زیادە ڕێ کراوەتە سەر لە ڕێی کەپرەوە بێ یاخود لە ڕێی ئۆتۆمبیلەوە بێ میوە بفرۆشێ. من حەزم کرد ئەوە باسکەم لە ڕاستیە زۆر بەداخەوم. ئەمە یعنی ئەم حاڵەتە وای لێ هاتووە ئەوەندە تەشەنەی سەندووە بۆتە هۆی جان لە دەستدانی هاوڵاتیانی شارەکەمان. هاوینی ئەم ساڵی ڕابردوو مامۆسایەکی بەڕێز خەڵکی ناوچەی قەرەداغ بوو، لای دابوو بۆی میوە بکڕێ، بەڵام ئۆتۆمبیل لەو لاوە هاتبوو، خۆی پاشێشا و جانی لە دەستدا. ئەم ڕووداوای دوسێ شەوی ڕابردوو زۆر بەداخەوم. نووسەر و ڕۆشنبیرێکی بەڕێزی ئەم شارە جانی لە دەستدا. ئەمیش بە هەمان شێوە لە ڕێگەی هاتنەوەی بۆ لە هەولێرەوە بۆ سلێمانی لای دابوو میوە بکڕێ. یعنی ئەم میوە فرۆشانی 160 شەقامەکان بەداخەوە ئەوەی من بیسمە گەڵابەیەک لێ یاوە جانی لە دەستدا. یعنی ئەگەر ئێمە ڕێگری لەم زیادەڕاویانەکەین، ڕووداوی نەخوازراوی زیاتر ڕوودا. ئەمە جگە لەوەی کۆمەڵێک شۆفێر یعنی ڕۆژانە پەیوەندیمان پێوەکەن هاوڵاتی کە لە ئایا بۆ میوەکەی لەسەر شەقامێکی سەرەکی بۆ نمونە دووسایدی هەواری شار حتما لەسەر قیرەکە لایە، کە لەسەر قیرەکە وەستانی و ڕایگرت ساری دواتری خۆی تەسەور ناکا بۆ شێوەی یعنی بێت بۆ ئەوەی هاوڵاتێک یەکسەر بوشی. لەبەرەوە ڕووداوی هاتووچۆش دروست بە جگە لەوەی جان لە دەستدانی هاوڵاتی لا ئێمە زۆر پێویستە. لەبەرەوە جانی هاوڵاتیان لە ئەستۆی ئێمەیە، ئێمە بەرپرسین لە لابردنی ئەو زیادە ڕەویان.